Civata bi xêr be li her cî hûn dibin temaşevan û guhdarên me yên hêja heftê sibehê bi dema paytextê li Hewlêrê wek timî me bi çendîn babet û mijaran vê demjimêrê bi hevdû re derbas bikin behsa mijareke girîng bikin wek hûn zanin hejmarek zêde ji sed û ajalên keyê ku dibe ku kedî bibin gelekî li ser cadeyan têne dîtin û gelek ji wanan jî ji ber Sur'et an ku lezayetiya otombêlan dimirin û dibine qurbanî. Vêce helmetek heye da ku van ajalan kom bikin bi taybetî jî seg. Ji bilî vê yekê em ê balê bikişînin ser çendîn babet û mijaran digel peyamnêrên xwe jî ji bajar û bajarokên Kurdistanê hin zanyariyan bişopînin û wek tîmî jî me bi kurte nûçeyekê dest pê bikin. Îro şanda danûstkara Hikûmeta Herêma Kurdistanê serdana Bexdayê dike. Ji bo temamkirina gotûbêjên di navbera Hewlêr û Bexdayê de û bi armanca çareserkirina pirsgirêkan îro biryar e ku şanda bilinda Hikûmeta Herêma Kurdistanê bê serokayetiya Cîgirê Serokê Hikûmetê Qubad Talabanî serdana Bexdayê bike. Semîra Hewramî berpirsê Ofîsa Ragihandina Qubad Talabanî ji Kurdistan 24 re diyarî kir û ragihand ku şanda bilinda Herêma Kurdistanê bi serokayetiya Qubad Talabanî dibe û herwiha pirsên taybet bi bûdce û mûçeyên fermanberên Herêma Kurdistanê digel berpirsên hikûmeta Iraqê gotûbêj dikin. Lijneya Bilind a Tendirustiya Iraqê biryara vekirina derwazeyên sînorî û destpêkirina çalakiyên werzişî derxist. Lijneya Bilind a Tendirustiya Iraqê biryar da ku hemû sînorên yên wişkaniyekan yanî yên hişk li ser erdê li her heft rojên heftiyê de bi mebesta bazirganî bêne vekirin. Herwiha biryar da ku dewama fermî ya wezaret û damûdezgehan dest pê bike. Û bi rêjeya 50% ji xwaringeh û kafeteryayan jî bêne vekirin. Amaje bo yekê jî da ku vekirina van çeştxane û kafeteryayan wê dest pê kire dest pê bike û herwiha çalakiyan jî bi li gor rênmayiyên tenduristî divê tê cîbicîkirin. Biryara jî di roja 12 vê heyvê de diçin barê cîbicîkirinê. Cîgirê Serokwezîrên Rûsya dibêje Kurd û Amerîka dest bi ser bîrên neftiyên petrolê Sûriye de girtine. Li gor ku Yorî Borîsov cîgirê Serokwezîrên Rûsya rexne ji Kurd û Amerîka digire û dibêje Kurd û Amerîka li Sûriyê dest bi ser bîrên neftiyên hikûmeta Sûriyê de girtine û berhemên wênan jî hemû ji bo xwe dibin û hewl û mandibûna hikûmeta yasayî ya Sûriyê jî dixwin. Amaje bo yekê jî da ku heta dawiya îsalê rêkeftineke giring û hem aliyane digel hikûmeta Sûriyê îmze dikin ku di çarçoveya karê her du welatan de ji bo çend salên bê diyarî dike. Rêxistina Tenduristiya Cîhanî daxwaz ji welatiyan dike ku xwe ji bo xetayeke din amade bike. Li gor ku Tedros Adhanom Ghebreyesus Serokê Rêxirawa Tenduristiya Cîhanî ragihand ku petaya vayrosa koronayê nabê dawî peta. Lewma pêwîst e welatan xwe amadekarî bikin heta ku rûbirûyî petayeke din bibin. Daxwaz jî dike ku ji niha pê de amadekariyên bi kom ji bo berengarbûn û rûbirûbûna petayan dive çêbibe. Serokê Rêxistina Tenduristiya Cîhanî daxwaz ji welatan dike ku weberhênana zêdetir di kerta tenduristî de bikin. Kurteya me bi ser hevdu de hat, niha jî wextê wê yekê hatiye ku çendîn babet û mijarên din em digel hevdu bişopînin kerem kin. Ji îro pê de li gor nûçeyê ku hatiye belavkirin dibêjin parkirina otombêlan li pênc cihên Hewlêrê hatine qedexekirin. Rêveberayetiya Giştî ya Polîsê Çûn û Hatinê Hewlêrê ragihand ku û belav jî kirin bêguman ku ji îro pê de westana ku ragirtina otombêlan bi taybetî li her yek ji cihên şeqama pizîşkan ku jê dibêjin Bate, 20 metrî û her wiha dewrûbera Keleha Hewlêrê û Parka Şar otombêl li wê derê têne qedexekirin ku li wê derê par bikin. ئاماژە بۆ یەکێ دا هەر شوفێرێک سەرپێچی یان بنپێچی بکە ئەوەی نزیکی 30,000 دیناری سزا بدە و ئەگەر دووبارە کرژی ئەف سەرپێچی وێ دەست بەسەر ئۆتۆمبێلا وینادا دەینن. di beşekî dinê vê belavokê da hatiye ku ji niha pê de tenê rê bi westana demkiyan otombêlan li wan cihan dê dayîn, tekezî jî dike ku ev pêngav tenê ji bo kêmkirina qerebalixiyê ye. Vêca her wek ku min gotî digel li hevkarên xwe peyamnêrên Kurdistan 24 ji bajar û bajarokên Kurdistanê em ê nûçeyan bişopînin û zanbin li wê derê çi heye û bi taybetî jî em ji bajarê Dihokê dest pê bikin. Mesûd Mihemed wê digel min be. Mesûd roj baş. Ka dara te? مخابنی ویرو من نکاری از لدار رۆژا گۆستت من دارە دە نبینم بەزە بێژم کا دارە تە بەس و سپێدەهیان ژی ئینتەرنێت ئەرێ ئینتەرنێت ئیرۆ ژی هاتیا قوتکردن دیارە ji ber vest neçarim ez nava ofîsê de digel we de beşdar bim û peyama xwe bigihînim. Gulistan babetê herî germ nûke li parêzgeha Duhokê yanî tundbûna koronayê ye. Ku bi rastî mixabinî ve yanî çend rojek em taybetî dihî li ser asta Herêma Kurdistanê Parêzgeha Duhokê li rêzbenda yekê tê ji rêjeya bilind ya tûşbûnê ji ber ku bû yekemîn car e ku li Duhokê di maweyê 24 demjimêran de 349 kes yanî tûşî koronayê dibin ku ev rêjeyeke herî bilind e yanî bilindtirîn amar e ku di maweyê 24 demjimêran de hat bîte tomarkirinê. Mixabinî vêdî roj bo rojê amar her berev bilindbûnê ve çûne ji ber vê jî heta nûke ku ev in tûşî vayrûsê bûyne hêşta çareser nebûyne, hejmara wan bû 300 û yanî 3839 kesan bilind bûye. Di vî demê em tê de ne nexweşxanên Duhokê pir bûne ji nexweşan. Pitiriya nexweşan jî em ji dikarin bêjin 60 heta 70 sedî van nexweşan li malê wan têne çareserkirin. Ji ber vê jî yek ji sedemên serekî yên vê hejmara bilind a ku li Duhokê tête tomarkirin rêjeyeka zor a pişkinînan tê kirinê. Li serrast Herêma Kurdistanê Duhokê li rêzbenda yekê tê encamdana pişkinînan de rêje zêdetirî 2000 pişkinînan rojane têne kirinê. Ev yek ya duwem jî ku têkelî û berkeftina xelkî di nava bazaran de ji ber ku dihî Rêveberiya Giştî ya Tenduristiya Parêzgeha Duhokê bangewazek belav kiriye. Beşek ji welatiyan ku ev tûşî vayrûsî dibin Amadenînên dest ji karê xwe berdin, nava bazaran de kar dikin, hin ji wan nîşanên sivik li devin, hatin û çûnê dikin, berkeftinê digel xelkê dî dikin ku ev we kiriye rêje bi şêwekê berçav bere bilindbûnê ve çîtin. Êdî me vî demê em tê de ne me sê nexweşxane hene. Nexweşxana çarê jî di van rojan de kar li ser tête kirin ku bikevî te di xizmeta welatiyan de û pêşwaziyê li nexweşan bikitin. Diyar e dihî ji destpêkê were temen me arîşeya tenduristî, kertê tenduristî di parêzgeha Duhokê hebûye. Kêmiya nexweşxana û pizîşkan û ji ber vê jî dihî Serokê Hikûmeta Herêma Kurdistanê jî di parêzgeha Duhokê li Komalgeha Hêtû li nahiya Şêladzê berê binyatê nexweşxaneka sed textî danaye. Êdî hewla wê çendê tête dan ku hem nexweşxane bêne zêdekirin hem jî hişyariya civakî nava welatiyan de bête welavkirin da ku ev rêje hinê berev kêmbûnê pişîtin. Wek yanî ev girîngtirîn xala hişyariya civakî, dûrahiya civakî, baştirîn xweparêziya rewa pabendbûn bi rênmayiyên Tenduristiyên Hikûmeta Herêma Kurdistanê û herwiha ya Rêxistina Cîhanî ya Tenduristî. Gelek spas ji bo hevkarê min Mesûd ku ji nav bajarê Duhokê tu digel min bû ji bo zanyariyên te. Dubare em tekeziyê li ser wê yekê dikin ku hêviya sax û selametiyê ji bo her kesî dixwazin lê belê xweparêzî baştir e ji her tiştî ew jî dûrahiya civakî û hişyariya civakî jî tê ku dubare û tekezî bê kirin li ser bikaranîna Demamkê bi taybetî û baş şuştina dest di dema derketin û vegeriyanê ji bo nav malê û destê xwe nedina rûyê xwe bêhvila xwe çavê xwe wane eger wane şuştibê. Bi cembên behsa babeteke gelek balkeş bikin, behsa profesorekî bikin ku ew jî Pirofîsor jê re dibêjin Feyzoyê Egîd Şemoyan ku xwe zanayekî matematîkê ye û zêdetirî 50 salan e di vî warî de xizmet kiriye. Her wiha piştî ku zanayê Emrîkî ku nikarîbû Walter em behsa Walter Rodin bikin ku nikarîbû hin pirsên matematîkê piştrast bike û şirove bike evî zanayî karîbû bi riya xwe taybet ewan şirove bike lewma ji ber vî karî û ji ber encamdana vê yekê jî niha bûye endamê Komeleya Matematîknasan ya Amerîkayê di heman demê de jî Posteke wî ya din heye ku ew ji welatê Rûsya ye ku endamê Akademiyaya Zanistên Sirûştî ye. Wê zêdetir balê bikişêne li ser jiyana wî ne û ka çawa demê xwe derbas dike dê şirovekirina van pirsên matematîkê de. پڕۆفیسۆر فەیزۆێ عەگید، ئەو مرۆڤەی لە زاڕۆکایەتییەوە سەرقاڵی هاوکێشەکانی بیرکارییە و ئێستا زانایەکی گەورەی ماتماتیکە، دوای ئەوەی ماتماتیکزانی ناوداری ئەمریکا، واڵتێر ڕودین، نەیتوانی چەند پرسێکی بیرکاری پشتڕاست بکاتەوە، فەیزۆێ عەگید لە تێزی دکتۆراکەیدا توانی پاسادانیان بکات. لێرەوە ناوی فەیزۆێ عەگید سنوورەکانی یەکیەتی سۆڤیەتی بڕی و بووە ئەندامی کۆمەڵەی ماتماتیکناسانی ئەمریکا. هەبوون وەکی گەلەی عەیۆن ئەو ماتماتیک گەل عەیۆن یەکی ئامریکای دەفتەری چەندە ڕوودین وانتر ئەوە پرابلم خۆ دەفتەرە خۆ بەختێ منە بڕی ئەوە پرابلم جاوی پرسی گەل و دەخت کێ وەکی بکار جاوی پرسی بدە. ئەجا ئەوە وان پرسا دکتۆراکانم بدا هەیە وە تەرەفیرەتەم سبێ ez نیشانی وەکم خۆ قبول بنێر. قڕنا بیستی سێنترا ماتێماتیکای یا کۆمپلێکس ئانالیز کی دەبێ ez مەژوول دبم هاتە ورسێتی. پڕۆفیسۆر فەیزۆ وێڕای بڵاوکردنەوەی زیاتر لە 170 بابەتی ماتماتیکی لە گۆڤارە زانستییە نێودەوڵەتییەکاندا، هەنووکە مامۆستای خوێندنی باڵایە لە زانکۆی سەراتۆڤی ڕووسیا و سەدان کادر و پسپۆڕی لە بواری ماتماتیکدا پێگەیاندووە. هاتمە ئونیڤێرسیتێتا بریانسک تیوە 1993 بارکی 23 ساڵە ez wira mam. Wa re bêjim min wira hazir kir 14 kandîdatê fîzîko-matematîkayê, doktorê fîzîko-matematîkayê. Niha şagirtê min kafedrê başqa başqa de, înstîtûtê başqa başqa de dixebtin. Destdarê dêkan in, dêkan dixebtin. Gele şagirtê min wira dixebtin. کاروان لە باشووری کوردستانەوە بۆ درێژەدان بە خوێندنی ماستەر لە بواری ماتماتیک هاتۆتە زانکۆی سەراتۆف. ساڵی ڕابردوو پڕۆفیسۆر فەیزۆێ عەگید وانەی پێ وتووە. دکتۆر لە ڕووی عیلمەوە کەسێکی وەکو دەریایەکی بێ بن وایە. زمانێکی جیاوازە، هەرچەندە زمانێکە کە قورسە بۆ کەسێکی وەکو ئێمە کە هاتوین و سەرەتامان و زمان زۆر باش ناناسین و زۆر باش نازانین. هاوکاری دەکا بە جۆرێک وانەکەت پێ دەڵێتەوە کە بە باشی تێبگەی زۆر بە باشی تێگەیشت من زۆر سەرسام بە شێوازی وانەوتنەوەی دکتۆر. پڕۆفیسۆر فەیزۆ 23 ساڵ لە ئەرمینیا و 23 ساڵی تر لە زانکۆی بریانسک و ماوەی سێ ساڵیشە لە سەڕاتۆڤی ڕووسیا درێژە بە کاری مامۆستایەتی دەدات. ئەو ئامادەیە بۆ خزمەتکردن بە قوتابی و زانکۆکانی کوردستان. دەولەتا وەکî dixwazin qewat bin, pak bin, gerekê xwendin hebe. Dewleta wekî cimat pak bijî, gerekê matematîka, fîzîka, xîmya, texnologiya gere hebe. Bê wira îda nabe. Sava wira jî xwendin ese lazim e, unîversîtet lazim in. Gerekê heleqetiyê xwe û welatê ilmdarê heyane dinyayê, topa dinyayê de xway kin tev. Em gerekê خواندنێ پێش دەبەن، ئونیڤێرسیتێ تازە دەکەن. پڕۆفیسۆر فەیزۆێ عەگید لە 28 ی یەکی ساڵی 1945 لە گوندی بایسزی ئەرمینیا لە دایک بووە. لە سەرەتای پەنجاکان چۆتە بەر خوێندن و ساڵی 1962 بۆتە قوتابی لە بەشی تەکنیکی ماتماتیک لە زانکۆی یەریڤان. ساڵی 1966 بەهۆی زیرەکی لە قۆناغی سێیەمی زانکۆوە دەپەڕێتەوە بۆ قۆناغی پێنجەم، لەبەر بلیمەتی و لێهاتوویی، بۆتە ئەندامی کۆمەڵەی ماتماتیکناسانی ئەمریکا و ئەندامی ئەکادیمیای زانستە سروشتیەکان لە ڕووسیا. پڕۆفیسۆر فەیزۆ لە ناوەندە زانستیەکانی جیهاندا بە ڕێز و خۆشەویستیەوە پێشوازی دەکرێت، بەڵام پرسیار ئەوەیە، کاتی ئەوە نەهاتووە زانکۆکانی کوردستان سوود لە تواناکانی ئەم زانا مەزنە وەربگرن؟ خۆشەوی محەمەد، کوردستان 24 سەراتۆف. وێ رەوشا سەقایە li bajar û bajarokên Kurdistanê bi hevdû re bişopînin û zanibin wê îro çawa be. Ez bawer dikim hêdî hêdî di piştî ku ew pêla germayê rû kiribû bajar û bajarokên Kurdistanê niha dîsa dubare kêm dibe û hîniktir dibe êvaran jî bêhtir hest pê tê kirin kerem kin. هەروەک ئاماژە پێدایی کۆمە باسە هەڵمەتێکێ بکەن کو لە هەنێک گەرەکێن باژارێ هەولێرێ کۆمەک سەگ بێخۆدی بەلاو بوونە کو هەن ژوان ژی پەککەوتوونە یان ژی هاتنە بریندارکردن ji berî wê yekê jî sîmayekê bi bajar didin ku zêde seg navdahene bi taybetî jî li ser cadeyên serekî yên paytextê de heman demê de dibine çavkaniye ji bo tirsiye ji bo hinek kesan ji ber ku normal zêde hev nêzîk bûnek nîne di navbera segan û pişîlên di nav bajaran de pisîkan de Digel hevwelatiyên nav bajar bi xwe de. Her wiha pizîşkekî veterinerî jî dibêje ev metirsî piştrast dike û qeymeqamê qezayê navendî ya Hewlêrê jî dibêje planek heye da ku çareseriyek ji bo evê pirsê bê dîtin. Vê cekan bev dûre bibînin rewşa nav bajar çawa ye û ev çareserî gelo wê çi be? بڵاوبوونەوەی سەگ لەسەر شەقام و بەشێک لە گەڕەکەکانی شاری هەولێر بووەتە دیاردە. پزیشکێکی ڤێتێرنەری ئاماژە بە مەترسیەکانی بڵاوبوونەوەی ئەم سەگانە دەکات لەسەر شەقام و ناو کۆڵانەکان و دەڵێ دەبێت چارەسەرێکی خێرای بۆ بدۆزرێتەوە. مەترسی هەیە لەسەر مرۆڤ و لەسەر ئاژەڵەکانی تر باشە وەکو پەلاماردان کاتی ئەم سەگانەی جادە خواردنیان بەدەست ناکەویتن یان برسی دەبن تووشی هەڕەشەی دەکەن پەلەماری خەڵکی دەدەن یان پەلەماری ئاژەڵەکان و مریشک و شتانەکانی کۆڵە نا کۆڵانە ئەوە یەک لە هەمان کاتیش ئەم سەگی بەڕەڵایە بیمانەو کە بەڕەڵایە و لە بێ لایەنە لە جادەی دەسوڕێتەوە چەندەها نەخۆشی هەلگری چەندەها نەخۆشیە ئەم نەخۆشیە ئەگەری وایە هەموو نەخۆشییەکانی نا، بە زۆرتر زۆربەی نەخۆشییەکانی دەگوازرێتەوە بۆ مرۆڤ، ئەوەش ترسناکەکی زۆرە، لەبەر ئەوە کەس ئەم سەگانەی جادە کەس سەرپرشتیان ناکاتن، کەس عیلاجیان ناداتن، کەس کوتانیان ناکاتن ساڵانە. سەبارەت بە چارەسەری ئەم دیاردەیە، قایمقامی قەزای ناوەندی هەولێر باس لە دروستکردنی شلتەرێکی تایبەت بەو سەگانە دەکا کە لە ماوەی ڕابردوو دروستکراوە. پێویستمان بە شلتەرێکی گەورە هەیە بەپێی ئەو مواسفاتانەی کە هەیە تیمەکانی ڤێتەرنەری سەرپەرشتی بکەن، چاودێری بکەن، شارەوانی، ژینگەپارێزی، ئەوانە هەموو ئەو لایەنانە پەیوەندیان بەو بابەتەوە هەیە. بیرۆکەیەکیش هەیە کەوا شلتەرێکی گەورە دابندرێ، ئێمە چەند کۆبوونەوەیەکیشمان لەسەر ئەم بابەتە ئەنجام دا لە پارێزگا بۆ ئەوەی موعالەجەکی جەزری ئەو ئەو حالەتە بکەین کە ئێستا لەناو کوچە و کۆڵانەکانی شاری هەولێر ژمارەیەکی زۆر دەبیندرێ لەو سەگە بەڕەلایانە. ئەگەرچی لە ماوەی چەندین مانگی ڕابردوو هەڵمەتی کۆکردنەوەی ئەو سەگانە لەلایەن لێژنەی شارەوانی و قایممەقامیەتی هەولێر دەستی پێکرد، بەڵام تاکو ئێستاش لە هەندێک گەڕەک و شەقام ئەو سەگانە هەر دەبینرێن. ئەمەش جیا لەوەی ترسی تەندروستی خستووەتە دڵی هاوڵاتیان، لە هەمان کاتیش سیمایەکی نەشیاوی بە شەقام و کۆڵانەکانی شار داوە. هێرۆ مەولودی، کوردستان 24، هەولێر. ڤێجا لەسەر ڤێ مژارە و سەر کۆمکردنا. ئەڤان سەگێن کو ژوار دبێژن سەگێن سەر جادەیان یان کو بەڕەلا دیەل ئاشتی فەلەکەدین کاکایی کو بخوا چالاکڤانە و خۆبەخشە دبوارێ ئاژەڵ دۆستیە دە بۆ یەکێ هاتیە ناسکرنجی کو shelter ەک تایبەت دانیەش بۆ سەگان تایبەت بۆ سەگۆنیە بۆچی سەگت هەڵبژارد ئاشتی بەخێر بێ بەیانی باش. خۆش بی بەیانی باش بەیانی هەموو لایەک باش. مشکۆش بەخێر بێی. مشکۆ بڵێ بەیانی باش. سپاس دەکەین. سەگ لەبەرەوەی خۆم هەر سەگم هەبووە زیاتر لە 20 ساڵە و زۆر زۆر لە سەگ و پشیرە زوڵمان کرێ ڕاستی لەگەڵ گوێدرێژ لە کوردستان بەڵام بواری سەگ زۆر زیاترە لەبەرەوەی سەگ نزیکترە بێتەوە لە بەشەر لەوەی لە پشیلە فزیاتر زوڵمیان لێ ئەکرا هەستم کرد زۆر گرنگە لەگەڵ هاوڕێیەکم بە ناوی دنیا خان ئیتر ئەو shelter ەمان بە هاوکاری قایمەقامەتی هەولێر و پارێزگاری هەولێر و گروپی پارێزگاری هەولێر دامان نا وا ئێستار خەریکین ڕۆژ و شەویشی بۆ ئەکەین. و ئیشی خۆبەخشی دەکەیت لەگەڵ بەڵێ بەڵێ من خۆبەخشم بەڵێ. و چۆن پشتگیریەوە تێتەکردن کە ئێوە ئەو سەگانە لەسەر جادەکان کۆ بکەن و یان کەسێک تەلیفۆن بکە بڵێ سەگێک هەیە وەرن بیبەن؟ پشتگیریەکە ئێمە 100% تەنها با بڵێن شتە basic ەکانی حکوومەت کردی ینی ئاردەکە حکوومەت بوو چەند کەناڵێکی بۆ دروستکردین کەناڵی سەگ با بڵێن قەفەسی سەگ ئەوی تر هەمووی با بڵێن پارەی بەخشینە خەڵکێک دەبەخشێ. خەڵکێک لە کیشوەری ترەوە، لە قاڕەی ترەوە، لە لە وڵاتی ترەوە بە دۆلار بە دۆلار و پاوند بە پاوند دەبەخشێ، shelter ی ئێمە پێوەی بەڕێ ئەچێ و بەشێکیشی با بڵێن لە لە خۆماڵی خەڵکی با بڵێن ئاژەڵ دۆست هاوکاریمان دەکا 100% یعنی بەڕێوەبردنی ئەو shelter ە لەلایەن کەسی لەلایەن donation ەوە واتە ئەو پارانەی کە بۆیان کۆ دەکرێتەوە بۆ سەگەکان ئێمەش لە A هەتا Z بەبێ هیچ شتێک بۆیان سەرفیەکەین. هەمووی بۆیان سەرف دەکەن دەست زۆر بە خۆشیشەوە. ئەگەر بێتە ئەو جای ئاشتی بە باسی ئەم هەڵمەتە بکەین کە ئێستا هەژمارێکی زۆر لە سەگەکان لە ناو شار دەبیندرێ هۆکارەکەی چییە؟ ئەمە هۆکارەکەی ئەوەیە کە ماوەیەکی زۆرە ئیشی هیچ کات نەک ماوەیەکی زۆر ئەسڵەن هیچ کات هەنگاوی ڕاستی بۆ دانەنراوە. هەنگاوە ڕاستەکە کە لە هەموو جیهانە با بڵێن جێبەجێ کرا ئەوەیە کە لە زاوزێ خستنیانە کوشتنیان هەرگیز چارەسەر نییە چونکە هەبوونی سەگیش خۆی سوودێکی تایبەتی بۆ سروشت و بۆ سووری ژینگە هەیە بەڵام تا ئێستا جگە لە ئێمە و کەمێ هەندێ ڕێکخراوی بچووک بچووکی تر یا ئاژەڵ دۆستی هەندێ هەنگاوی بچووکیان هاویشتووە بۆ مەجای لە زاوزێ خستنی سەگ و پشیلەی سەرجادە ئەمە نەکراوە ئەگەر ئێس بۆ نمونە پێ ساڵ پێش ئێستا کرابە ئەمە نەئەبوو بەڵام هیچ کاتە درەنگ نییە ئێمەش دەستمان پێ کردووە هەرچەندە ینی دەبێ تیمی ئێمە گەورەتر بێ بۆ ئەوەی زیاتر cover ی هەولێر و شوێنەکانی دەوروبەری هەولێر بکەینەوە و هیوادار محافظاتەکانی تریش ینی پارێزگەکانی تریش ئەم بەم ئیشە هەڵبستن ئەنجاوکە زیاتر کۆنتترۆل دەکرێت بەڵام ئەمە شتێکە ینی پێویستی بەلانی کەمەوە دو تا سێ ساڵ هەیە ینی بێ خەڵک ئەو سەبرەی هەبێ ئەو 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 سەبرەی بێ تعامل لەگەڵ وەزعەکە بکە. یعنی ئەگەر بزانی هیچ دات هەیە کە هەژمارەک هەیە سەبارەت بە هەژمارەکەی سەگەکانی لەسەر جادە بێ خاوەن؟ شتێکم لە 20 ئەوەش لە با بڵێن بەڕێوبەرایەتی veterinary هەولێرەوە بە ڕسمی پێم نەگەشت بە سووتیان 12هزار بەس بە نظری من پێنج قات بە قەدەر ئەوەیە. بەس زۆر زیاترە بڕوا بکە. لە کوردستانیان بەس لە هەولێر؟ لە هەولێر. زۆرانە زۆر زیاترە لەوە یعنی ئەوەی کە ئێمە دەزانین هەولێر دابش بووتە سەر شەش شارەوانی چەند شارەوانێکی دیاریکراو هەیە کە عادەتەکەی گەلێک گەلێک زۆرە ینی سەدوانە من لەگەڵ و ئافرەتێکی بەریتانیە قسەمان دەکرد دەمانگوت چۆن وا بکەین کە ڕێکخراوی تر بێتە ناو مۆزوعەکەوە لەبەرەوەی حکوومەت تەوقعاتێکی زۆر زۆر گەورە لە ئێمە دەکا بە هاوکارێکی زۆر دیاریکراو نییە بەس هەر حەزەکەین لەم مەجالەیە یان یارمەتی هاوڵاتیان بدەین و یارمەتی ئاژەڵەکانش بدەین لە هەمان کات گوتی یەکەمین شت کە دەبێ بکرێ دەبێ سەرژمێریان بۆ بکرێ بە پێی خەریتەی هەولێر اینجا لەوە تەسەور دەکەم ئەم چەند مانگەی داهاتوو ئیشی بۆ بکەین. دەوی دانە دانە بە دوایاندا بگەڕن دەستنیشانیان بکەن نزیک بکەینەوە ڕقەمەکە نزیک بکەینەوە بۆی بتوان راپۆرتێک بدەین بە ڕێکخراوی زۆر زۆر گەورە هەن کە میزانیەی زۆر زۆر باشیان هەیە بۆ وڵاتانی جیهانی سێیەم کە بەداخەوە ئێمە یەکێکی لە وڵاتەکان دێن ئەم ئیشە دەکەن بۆ نمونە لە هەند زۆر نەجاحەتی هێنا لە پاکستان زۆر نەجاحەتی هێناوە لە ئەفغانستان زۆر نەجاحەتی هێنا ئەفغانستان ئێستا ینی ئەوە سێ ساڵە دەستیان پێ کردووە زۆر زۆر نەتیجەکەیان بینیوە. هیچ سەگێک لەسەر جادە نەماوە ینی؟ ناتوانین بڵێن هیچ سەگێک نەماوە بەس لە بڕی ئەوەی تۆ مەسەلەن لە گەڕەکێک کە شەو هەستیتەوە لە خەو یان بەیانی زوێک ئەچی نوێژ بکەی. لە بڕیەوەی 50 سەگ ببینی ڕەنگە دە سەگ ببینی. جیاوازە وانە؟ هەتا ئێستا چەند پێشوازیتان لە چەند سەگ گرتووە؟ ئێمە زیاتر لە 250 ئێستا حالە زیاتر لە 200 مان لەلایە هەنێکیان مردن هەنێکیان بەخشران هەنێکیان چونە دەرەوەی وڵات. هەشمان ئەشتە دەرەوەی وڵات. پەنابەریان وەرگرتووە. ئیتر ئێستا حالیان سەر و حەقی خۆیانە چونکو لێرە زۆر زوڵمداری دەبینن ئاژەڵەکان. بەجدی یعنی من دوێنێ حالەتێک بوو لە فیشەک لە سەگیان دابوو لە page ی خۆم بڵاوم کردەوە زۆر زۆر دەنگی هێنا. یعنی جدی زۆر زۆر بە emergency پێویستیمان بە یاسایەکی ڕێک و پێک و تۆکمە هەیە بۆ پاراستنی مافی ئاژەڵی سەر شەقام ئاژەڵی کێوی و سروشت. ینی هەموو package ێکی ڕێک و پێک بێ بۆی کوردستان جوانتر دیار بێ. تا یاسا نەبێ تا خەڵکێک نەترسێ لە کۆمەڵک یاسا و سزا یعنی ئەمە بە جدی هیلاکەچین. پێچێت تەمەنمان هەر لە هەڵکردنەوەی زوڵمی ئەو مرۆڤانە بچێت کە بەرامبەر بە ئاژەڵ. ڕاستە ئەوش بەداخەوە ینی حەزناکەن ئەو شتانە بینم بە تایبەتی هەندێک جار هەیە سیارە ئۆتۆمبیل لە ئاژەڵەکان دەدا کەس هەڵناسێ هەڵی ناگرێ ینی ڕاناگرێ. مەسەلەن لێدانەکە شتێک okay maybe ڕەنگە تۆ مەسەلەن ئاگات لێ نەبوو بێ هاتبێتە پێشت ئەمە لە هەموو جیهان هەیە یعنی حتا مەسەلەن لە وڵاتەکانی ئسکەندەنافی زۆر ئاسکە و deer و ئەم شتانە کەونە بەر سیارە لە وڵاتە ئاسیاویەکان مەیمون زۆر ئەکەوێتە بەر سیارە حەسەب سەرژمێری بەڵام یعنی هەر ناحیە مرۆڤایەتی کە لێ دەهڵی گرێبی بە veterinary ەک. کاکە هەموو کەس دەزانێ ئێمە shelter مان هەیە پەیوەندیەکمان پێوە بکە تۆ هیچ ئاگادار مثلا ڕەنگە زۆر شارەزانان بێ لە تەعامل من شتێکی وام کرد هەڵی گرە بیخە بێنە بەر دەرگای shelter ئێمە ئەوەی پێویستی بێ بۆی بکەین بەس بەجێی مێ لە ئێمە دوای 15 20 ڕۆژ بیبینینەوە کار لە کار ترازا بێ. ڕاستە ئێستا بە بەیانیانیش دەبیندرێت سەگ لە ناو جادە و کۆڵانەکانی هەولێر دەسوڕێن و پیاسە دەکەن بۆ خۆیان ئەوەش تۆزێک ترسی دروست کردووە لای هەندێک وڵاتی. هۆکارەکەی چییە؟ بۆچی پیاسە دەکەن؟ سەگ زۆر زۆر بە گەرما تێکەچێ وەکو پڵنگ و شێر و ئەو ئەو خانەوادەی ئاژەڵە گورگ و ئەمانە ڕێوی عادەتەن شەودۆست و فێنکی دۆستە خۆی کەی دەرەچێت شەوان و بەیانیان زوو مەترسی هەرە سەرەکی و ئەوەی کە با بڵێن هاوڵاتیان خۆیان بپارێزن لەوەی کە بە تەنیا لە دەرەوە بن و زۆرتر نەشنە دەرەوە ئەوانی کە ئەترسن ئەڵبەتە شەوان و شەوانی درەنگ باشە شەوان کە مرۆڤ چاڵاکە ئەوان هێشتان خوان شارتۆتەوە بەس کە ئەچنە ژوورەوە مرۆڤەکان ئەو ئەوان دێنە دەرەوە ئیتر ئەڵێن ئەوە ئێمەیە شوێنەکان بێ خواندایانە لەوەش تێدەگەن گەشتوتەوە بەڵێ بەڵێ سەگ IQ ی زۆر زۆر باشە ینی زۆر ئازایە سەگ ینی زۆر شتە زانێ ئەزانێ کێ ئەبێ بێتە دەرەوە ئەزانێ کێ بنێتە دەرەوە. باشە ئەو بریارەی کە ئێستا هەیە کە سەگەکان کۆ بکرێنەوە بەڵام دواتر نازاندرێت چیان لێ دێتن فڕێیان دەدەنە دەرەوەی شار دووبارە لەوانەیە بگەڕێنەوە نیە ڕێگای خۆی دەناسێتن چارەسەری باشەکە چییە ئێستا چی بکەن؟ باشە ئێستا حکوومەت ئەڵێ من shelter ێک دائەنێم بەتەمام لەسەر 20 دۆنم عەرد دائەنێم ئی ئەهلەن وسەهلەن 20 دۆنم ئێمە دوو دۆنمەوە خەریکە شێتە بین بەدەستیەوە لە هیچ وڵاتێک لە هیچ کیشوەرێک لە هیچ شوێنێک نەجاحەتی نێناوە تۆ سەگ بخەیتە شوێنێک و دیواری بۆ بکەی کێ خواردنیە داتێ کێ چارەسەری ئەمانە شەڕشەکەن مشکلە پاک پاک شەڕەکەن یعنی یەکێک لە ئیشەکانی ئێمە دکتۆرێکمان لەوەیە بڕۆم کە نیوەی ڕۆژی خەریکی شەڕکردنی چاکردنەوەی برینەکانیانە کێ بۆ نمونە پاچیان نەکاتەوە ژێریان ئەوە دەبێت دەگاتە point ێک کە دەبێت پاک کرێتەوە یعنی ئەگەر ئەوانە دابین دەکە مەسەن ئەکە و باسی 20 unit 20 دۆنمە عردەکەی یاخود چەند دۆنمە عردێکەکەی لەگەڵ ڕێزما بەس ئەبێ دەدە veterinary شی بۆ دانەی ئەبێ بەلایەنی کەمەوە هیچ نەبەستی نەفەرشی بۆ دانەی خواردنیان داتێ ژێریان پاکاتەوە بریندار بوو veterinary ەکان ئاگادار کاتەوە لە هەمووی گرنگتر لەبیر مەکە تۆ دەبێت لە زاوزێی بخەیت تۆ 20 ئەو هەموو سەگە ئەخەیتە شوێنێک تۆ 100 سەگ کۆکەی و ئەکەی 500 سەگ ئەنی what's the target چیە هەدەفت لەم تێگەی باش من بەوانیشم وت بە جەماعەتی کاک نەبەز زۆر زۆر بەڕاستی هاوکارە و زۆر زۆر مرۆڤێکی ڕێک و پێک و جۆرایڵە یان زۆر میمەیەکێک جۆر لە ڕاگرێ ئەمڕۆ هێشتا تەوەقعاتمان گەورە نییە زۆر جۆمان لە ڕادەگرێ پێم گوت کاک نەبەز ینی ئێمە بە تەمای چین مەسەڵەن دەیانخەنە شوێنێکەوە what's the next دوایی مەسەڵەن ئەگەر لە کوردستانە لە شوێنێکە سەگ نەبێ باگەداری جرج مار گەلێک زۆرە بێ ئەمان زۆریان ئەخۆن تۆ ڕاستیشی پێ ناکەی ئەنی سوودێکی هەیە بۆ ئێکۆسیستەم لە ئەوەیەکە. و لە ڕووی ڤایرۆسی نەخۆشی سەگیشەوە زۆر زۆر گوناهە یعنی تۆ سەگ هەیە mange هەیە بیخەیتە ناو کۆمەڵێک سەگەوە نەخۆشی پێستەیە یان نوع ڤایرۆسێکی تری هەیە کە گوازراوەیە بیخەیتە ناو کۆمەڵێکەوە. کەواتە ئەگەر بیانەوێت شتێکی وا بکەن دەبێ ئەی هەتازە لەسەر ستاندارتی عالەمی بێ کە بڕوا بکە میزانیەکی زۆری دەوێ. یعنی ئێمە پارێکی گەلێک گەلێک زۆر سەرفەکەن بە هاوکاری ڕێکخراوە نێودەوڵەتیەکان و بە هاوکاری ئەو خەڵکەی کە پاوەند بە پاوەند و دۆلار بە دۆلار و یورۆ بە یورۆ بۆمان کۆکەنەوە ئەیخەنە ناو زەرف و بۆمان ئەنێرن ئەمەش لێرە لە سەگەکانی بۆ سەرفەکەین بە هەموو لە A هەتا Z یعنی کێ دەیکا؟ مردوو یان زیندوو نە جدی کێ دەیکا لەم زروفەی کوردستان؟ من پێشنیارم ئەوە بوو پەرە بە shelter ی ئێمە بدەن support ی زیاتر بکەن شوێنی ئێمە بکەنە شوێنێکی محەرەمە ئەو سەگانەی دێکە نانێ بگەڕێنەوە okay at least لای ئێمە خواردن دەسەکەوێ at least کەس لیان نادا at least ئێمە من خۆم زۆر زۆر شارەزام یان هەمویانم تەرقیم کردووە جەدواکەی لای خۆمە data sheet ەکەی لای خۆمە هەمووی کەسێکین لە ڕووی ئیداری لە ڕووی کارگێری و لە ڕووی تەکنیکیەوە شارەزایمان هەیە پەرە بە ئیشی ئێمە بدە vet ەکان تەتویر ینی پشتگیریان کە هاوکاریان کە support یان کە تەشجیعیان کە بێن لەگەڵمان ئیش بکەن نەک ئێمە ینی هەر بە دوا بکەوین و بێنین باش خەڵک بێنین ئیش بکەن. ئاشتی لەوانەیە هەندێک کەس هەیە ئێستا بڵێتن ینی سەگ ئەوەندە گرنگە هەتا ئەوەندە گرنگی پێ بدرێ. ئەوە چۆن وەڵامیان دەدەن؟ نازانم ئێستا چەند comment ە نووسرە لەسەر ئەم ڤیدیۆ لەسەر من و مشکۆ مشکۆ خەڵکی ئەو لێرە بالمناسبە ساک بزانە ئێمە ئێستا دوو بەشی ئەو بەشەی ئێمە کە ئیش لەسەر animal welfare ەکەی نەک بەس تەنها سەگ هەرچی ئاژەڵێک بزانین زوڵمی لێکرێ ئەو لە توانامان بێ بۆ یەکەین بەڵام سەگ چونکە زۆر زۆر نزیکە لە مرۆڤ ئەزانێ یعنی یەکێک نەیبێ نازانێ چەند شرین و شتێکە کە یعنی بەڕاستی هەدیەیە کە بۆ مرۆڤ درا بەس قیمەتی نازانێ و گەلێک گەلێ یعنی پێ بریندارە بین کە ئەو زوڵما بینین لەسەر جادە پیانەکرێ یعنی هەموو کە وای لە هاتووە لە دە کەسا سێ کەس بە کەیفی خۆی سلاح دەرەهێنێ و ئەیان کوژێ. ئینجا خۆزی بیان کوژن مردن ڕەحمەتە دوێنێ یەکێکم دۆزیەوە لاقی بڕابووەوە لەگەڵ فیشەکەکە یان لەسەری ئەدا سەری ئەتەقێنەوە وەرە چاکی کەینەوە یعنی لەوەوە ئێمە بەشێکین لەوەی کە ئیتر بەوە زۆر متەسر بووینە و تازە تەواو بڕیاری خۆمان داوە ئەمیشەمان کردووە ئەمڕۆ دەیکەین لە داهاتوش بەتەمان بکەین زیاتری کەین هەوڵیان بۆ بدەین ئەویان بۆ بکەین لە لایەکی تریشەوە گرنگە بۆ تەندروستی مرۆڤ یعنی من لە هەمان کاتیشا پێم ناخۆشە پیاوێک کە بە هەموو قەنەعەتیەوە هەڵەسێ بچە نوێژێک بکە لەو خەو خۆشە هەڵەسێ بچە عیبادەت بکە بەسە بەر سەگ ناوێرە بێتە دەرەوە. ئەمە یارمەتی ئەویش بدەم لە هەمان کاتە لەم تێگەی یا مەسا ئافرەتێک ئەچێ نانێکی گەرم بۆ مناڵەکانی لە فڕینی بێنێ خۆمان نەزانین تووشی پەلاماردانی سەگە بوو لە بەرەوەی سەگەکە برسیە نانەکە بۆ نەکات و ئەچێ بووی. یعنی ئەو تەرەفەش هەیە ئەمانەوە بۆش ئیش بکەین بۆی خەڵکەکە زیاتر هەست بە ئەمان بکە لە ناو شارا کە دێتە دەرەوە. و مناڵەکان زیاتر هەست بە ئەمان بکەن. بەس زیاتر دڵی من ئەڵێ بۆی بپارێزرێن. من و گروپی من. کە دەڵێن گیاندار گیانی هەیە ینی ئەوش هەر شتێکی هەیە ڕوحی هەیە هەست دەکە تووڕە دەبێ دڵخۆش دەبێ و ئەوانە دەبی مرۆڤەکانیش لە هەموو ئاژەڵ ئاژەڵەکان تێبگەن بەس یەک شت بەپێی ئەوەی کە ئەزمونت هەیە لەگەڵ سەگ بە تایبەتی و لە ناو شار زۆر دەبیندرێ ئێستا ئەگەر سەگێک هەوڵی پەلاماردانی دا ئەو کەسە چی بکاتن؟ چۆن خۆی بپارێزێت؟ پێشنیاری من ئەوەیە جارێ ئەزانم زۆر ناترسێ نا هیچ غار نەدا بالعکس تا بتوانی غار مەدە و دەنگی لەسەر بڵند کە دەنگت بەرز کە دەنگت بەرز کرد یان بەردێکە بە لی مەدە بەس بەردەکەی لە تەنیشت بدە یان دارێکە بە هەڵی گر خۆی ڕەوە ئەوەیەوێ بترسێنێ بڵێ من زاڵم لەسرت بەس تۆ پێی بڵێ من زاڵم لەسرت یعنی ئەمە بەس لەسەر سەگی کۆڵان نییە. من برادێکی بیانیم هەیە خەڵکی وڵاتی ئەمریکایە. دوێنێ نەپێرە هات سەگێکیان هەیە هەر کڕیانە breed ێ. وتی خێزانەکەم خەوتوە لە تەنیشتیەوە هەڵی ستاندوە تا قەپێکی لە دەستی گرتووە بۆ؟ وتم لەبەرەوەی ئێوە کردوتانە بە مدیری ناو ماڵ. ئەبێ ئێوە مدیری ناو ماڵ بن. بزانە و سەگی ناو ماڵە. من سەگی خۆشم یعنی بچووک بووە بەخێوم کردووە جاری وا هەبووە ئەوەنە ڕوومان داوەتە بۆمان گەڕاوەتەوە. کەواتە دەبێت تۆ بڵێ من مرۆڤم من لەسەر تۆم. بەێ کۆنتترۆڵی کەی و یعنی وا پیشان بدەیت کە تۆ هی تۆیە شوێنەکە نەک هی ئەوە. okay زۆر باش. و شوێن کاتی دەرچوونیش بەیانیان زوو شەوان درەنگ ئەگەری ئەوەی هەیە کە بە پاک بن pack ینی زیاتر لە دوو سێ ئەو کاتە زیاتر power یان ینی هێزیان زیاترە بێ ئەو کات تۆزێ خەتەرە بۆ مناڵ و بۆ ئافرەت بە تایبەت ئەزانم ئافرەتەکان بەداخەوە زیاترە ترسن. ف هەوڵ بدەن ئەو کاتانە کەمتر بێنە دەرەوە لە ماڵ. زۆر باشە ڕۆژێک تێم سەردانتان دەکەم بەوەی تۆزێک فۆبیاکەم لێیان بشکێ بزانم چۆن تعامل بکەن و بزانم ئەوەش دەرگەیەک کراوەیەوە نیە هەر کەسێک ئێمە 24 سەعات کراوەین. دەتوانێت سەردان بکات بەڵێ، بۆی 24 لێیان سەعات نزیک کراوەیە. باتەوە هەر کەسێک کە بیانی in case ئەگەر ڕۆژێک لە ڕۆژان ڕوبەڕووی سەگێک بوویان گروپێک لە سەگان بوو لە ناو جادەوە نیە؟ بەڵێ بەڵێ. گەلەک سپاس سەرچاوە بەڕێزی. ئاشتی فلەکەدین کاکایی چالاکڤان و هەروەها خۆبەخش دووبارەی ئاژەڵ دۆستیە دە وێست بێت میوانە من بووی تو مشکۆ هیوا ڕۆژەکە خۆش. سپاس دەکەین. سپاس مشکۆ. سپاس. بەجەم بەحسە وەرزشبانان بکەن و ئارزومەندن خۆفڕێدان بە پەراشوت بە دەمێن شەv بە تایبەتی بسەر چیایە ئارسۆس لەوانە باکووری کوردستانێ کو 3550 متری لەسەر ئاستا دەریایە بلندە و خوا تاوێژنە خوارێ و هەیامە نێزیکی سێ خولەکید ئازمانان دەدمێنن و پاشی دبێژن بەرێ خۆ ددنە خوارێ. ئەف سەرکێشی مەترسیدارە لێ بەلێ گەلەکی چێژبەخشە بتامە ژوان را هەستێکی خۆش دەردبرە و دەردخە. ئارمانج ئەوە ژی ناساندنە زێدەترە دەریاچەیە وانە کەم بەبدورە ڤان دیمەنان ببینن. وەرزشوانان و ئارەزوومەندانی خۆفڕێدان لە بەرزاییەکان بە پەڕەشووت، لە درەنگانی شەو بە چیای ئارتۆس لە وانی باکووری کوردستان هەڵگەڕان و دوای چوار کاتژمێر لە بەرەبەیاندا گەیشتنە سەر لوتکەی چیاکە بۆ ئەوەی بە پەڕەشووت لە بەرزایی چیاکە خۆیان فڕێدەنە خوارەوە و سەرکێشی بکەن، هەرچەندە مەترسیدارە، بەڵام ئەو ئارەزوومەندانە چێژ لەو یارییە وەردەگرن. چەند هاوڕێیەک لە کاتژمێرەکانی شەودا بەسەر چیای ئارتۆسدا سەرکەوتین، لە بەرەبەیاندا گەیشتینە سەر لوتکەی چیاکە، ئامانجمان ئەوەیە لە بەرزی ئەو چیایە بە پەڕشوت خۆمان فڕێدەینە خوارەوە، بەڕاستی چێژبەخشە، لەگەڵ ئەوەش کەمێک مەترسیدارە، بەڵام دەبێت زۆر وریا بین و شارەزا بین لە بەکارهێنانی پەڕەشوت. وەرزشوانان و ئارەزوومەندانی بەکارهێنانی پەڕەشوت، کاتێک لە بەرزایی چیاکان خۆیان فڕێ دەدەنە خوارەوە، زیاتر لە 30 خولەک بە ئاسمانەوە دەمێننەوە. دیمەنێکی زۆر سەرنجڕاکێشە. ئامانجی سەرەکی ئەو ئارەزوومەندانە ناساندنی زیاتری دەریاچەی وانە. خۆفڕێدان بە پەڕەشوت پێویستی بە وردی و وریایی تەواو هەیە، چونکە لە هەر ئەگەرێکدا یارییەکە بە مەرگی کەسەکە کۆتایی دێت. چیای ئارتۆس دەکەوێتە پارێزگای وانی باکووری کوردستان و 3550 مەتر لە ئاستی دەریاوە بەرزە. وەرزشوانان و ئارەزوومەندانی بەکارهێنانی پەڕەشوت ناوە ناوە سەردانی ئەو چیایە دەکەن و بە ئاسمانی شاری واندا دەفڕن. دیمەنی ئەو یارییە هێندە ناوازەیە، بە بینینی مرۆڤ ئارەزوو دەکات ئەگەر بۆ جارێکیش بێت فڕین بە پەڕەشوت تاقی بکاتەوە و سەرکێشی بکات. ڤێجە دگەل پەیامنێرن خۆ بەردەوام دکەن و ڤێجە هەرەژی دگەل هەڤکارە خوا ڕێناس سالیش ناو باژارێ هەولێرێ کوێ دگەل بێ ڕێناس بەیانی باشەوە لە چێ بووی لە مێژە دیار نەبووی ئا وابزانم لە ناو جەرگی شاری هەولێری کە ئەمڕۆ هەندێک بریاری تازە دەرکراوە فەرموو ڕێناس لەگەڵ تۆی. زۆر سپاس گوڵستان. ئەمڕۆ بەڕێوبەرایەتی هاتوچۆی هەولێر کۆمەڵێک بڕیار و ڕێکار و ڕێنمایی بۆ کەمکردنەوەی قەرەباڵخی لەناو شار و بازاڕی هەولێردا بە تایبەت دەوروبەری قەڵای هەولێردا جێبەجێ دەکات. لە ماوەی ڕابردوودا کۆمەڵێک بڕیار دەرچووبوون کە تەنها یەک side دەتوانرا ئۆتۆمبێل ڕابگیرێت لەناو شاردا بە تایبەت لە دەوروبەری قەڵا و لەو بازاڕە قەرەباڵخانەی کە لە دەوروبەری قەڵادان، بەڵام ئەمڕۆ لە کاتژمێر هەشت و نیوی بەیانییەوە کۆمەڵە ڕێکاری دیکە جێبەجێ دەکرێت لە پێنج شوێنی دەوروبەری قەڵا و ناوشاردا وەستانی ئۆتۆمبێل قەدەغە دەکرێت، ئەو شوێنانەی کە ئۆتۆمبێل تیایاندا قەدەغە دەکرێت باغی شارە، هەروەها دەوروبەری قەڵای هەولێرە، شەقامی بیستییە، شەقامی پزیشکانە، موزەفەریەیە و باتەیە، ئەو شوێنانەی کە قەرەباڵغترین شوێنی هەولێرن کە هاوڵاتیان زۆر سەردانی دەکەن و ئۆتۆمبێلێکی زۆر تێدا کۆدەبێتەوە، تەنانەت لە درەنگانی ئێوارەدا دەمەو مەغریب قەرەباڵغی ئەوەندە زۆر دەبێت لەناو بازاڕا کە مەجالی هاتوچۆکردن زۆر کەم دەمێنێتەوە، بۆیە بەڕێوبەرایەتی هاتوچۆی هەولێر بڕیاری ئەوەی داوە کە ئەو ڕێکار و ڕێنماییانە جێبەجێ بکا و قەدەغەی وەستانی ئۆتۆمبێل بکا لەو شوێنانە. لە ئەگەری سەرپێچیکردنی هەر کەسێکیشدا بە 30,000 دینار غەرامە دەکرێ. ئەم غەرامەیە پێشتریش هەبووە، بەڵام ئێستا ڕێکارەکان توند و تۆڵتر دەکرێت بۆ ئەوەی بتوانرێ و قەرەباڵخێک کەمتر بکرێتەوە. وەکو لە ڕاگەیەنراوەکەی بەڕێوەبەرایەتی هاتوچۆدا ئاماژەی پێکراوە، ئەگەر ئەم حاڵەتە دووبارە بوویەوە ئەوە دەست بەسەر ئۆتۆمبێلی ئەو کەسەدا دەگیرێت کە. سەرپێچی دەکات. ئەم هەوڵانەی بەڕێوبەرایەتی هاتوچۆی هەولێر بۆ ئەوەیە کە بتوانێ قەرەباڵخی لەناو بازاڕدا کەم بکاتەوە و کەمترین ئۆتۆمبێل لەناو بازاڕدا پارک بکرێت. لێرە بەڕێوبەرایەتی هاتوچۆی هەولێر وردە وردە لەسەر لە بەیانیەوە دەستیان بە ئامادەکاری کردووە، بەڵام وەکو بە شێوەیەکی ڕەسمی کاژمێر 8:30 لێرە دەست دەکرێت بە خاڵیکردنی بازاڕ لە وەستانی ئۆتۆمبێل و باشتر ڕاییکردنی ئەو هاوڵاتیانەی کە کاریان هەیە لە ناو بازاڕدا. بۆیە بەڕێوەبەرایەتی هاتوچۆ من گفتوگۆم لەگەڵ کردن کە هاتینە ئێرە، گوتیان ئێمە لە پێشتردا کۆمەڵە ڕێکارمان داناوە، بەڵام زانیومانە کە ئەو ڕێکارانە پێ چۆن دەڵێی بەس نییە بۆ ئەوەی قەرەباڵخی کەم بکەینەوە. هێشتا قەرەباڵخی هەیە لە ناو بازاڕا، بۆیە بە ناچاری بڕیاری ئەوەمان داوە کە ئۆتۆمبێل بە یەکجاری لە ناو بازاڕدا نەوەستێت و بتوانرێت ئەو ئۆتۆمبێلانەی کە دەیانەوێ و کاریان هەیە لە ناو بازاڕ لە گەراجەکانی دەرەوەی بازاڕ ڕایبگرن ئەوجا بۆ کارەکانیان هاتوچۆی ناو بازاڕ کەن. بۆیە ئەم بڕیارانە گوڵستان هەمووی بۆ کەمکردنەوەی قەرەباڵخییە لە ناو شاردا و کەمتر ئۆتۆمبێل لەو شوێنانەدا بوەستێ کە پێویستی بە وەستاندن نییە. گەلەک سپاس هەڤکارە من ڕێناس ژ ناڤا باژارێ هەولێرێ تو کوتت گەل من بوی ڕاستی بریارن گەلەک دجهێ خۆ دەنە ژ وەر کو ئەز بخۆ یەک ژوان کەسا بوون ئەگەر من بەرێ خۆ دابایە ناڤ کەلها هەولێرێ ناڤ بازارە هەولێرێ ڕاستی ئەز تەکسی دوچوم ژ بەر قەرەباڵغێ یانی بلکی ئەڤ قەرەباڵغی بچە کێمتر ببێ و ئەم زێدەتر کار بن دلێ خۆ هەرن لۆێ دەرێ بگەرن ژ وەک هوجهێ خۆشە کەل هەیە چایخانە هەنە جێکی دیرۆکیە دێرینە خۆشە جارجار مرۆڤ سەردان بکێ بێژن هاژی ئەم نرخێ دراڤێن بیانی و نرخێ زێر دناڤ بازارێن هەرێما کوردستان دە بشۆپینن. هزار و 100 دۆلاری ئەمریکی بە 123,100 دیناریە، 100 یۆرۆژی بە 145,500 یە، 100 پاوندێ بریتانیژی بە 161,250 یە، 100 لیرەیا تورکیژی بە 16,700 یە، 100,000 تومەنێ ئیرانی کە 5200 گەلەکی داکەتیە. مسقالێک زێرێ عیار 24 385 هەزارە، یێ عیار 21 335 هەزارە، یێ 18 ژی 285 هەزار دینارێ عراقی دبە. وێجەم بەحسا دیزاینەران بکەن بە تایبەتیش ئەوێن کو تمی بیرۆکەیەن نوو و سەردەمیانە دیزاینیان خۆ دکەن بە تایبەتیش بە نووترین جۆرێ قوماش هەوڵاوێکێ دبن کو نمایشا کارێن خۆ بکەن هەن جارانژیش بۆ مودێل و دیزاینان چەند ینی دەیەکی پێشتر دڤەگەرێنن یان ده ساڵە 20 ساڵە سێ ساڵی و قەسی مرۆڤ دڤەگەرێنن لێ بەلێ دەگمەنن ئەوەین کو کار بە قوماشە کەڤن و جلوبەرگێن کەڤن بکەن لەوما هونەرە دیزاینێ ژی یەکێکە ژوان هونەرێن کو ها دکە کو خودیێ وێ هونەرێ گەلەک باڵکێشتر کارێ خوا ئەنجام بدە و بیرۆکەین جوێواز و ناوازە ژی بخەنە ناو نمایشن دیزاینەر خۆدا. تۆمسیش ئەڤی کاری دکە حتا کو شێوەیەکی سەرنجراکێش باڵکێش تێکچوویەکە کەم ینی خەرجێن کەم جوانترین کار نمایش بکە کەم هەردوورە بینن بیچ کریە. مۆدە ڕێگایەکی ژیرانەیە بۆ ڕێزگرتن لە کەرەستە کۆنەکان کە دووبارە ڕیسایکڵ دەکرێنەوە، کە بە شێوەیەکی جیاوازتر ئەرزشیان پێ بدرێتەوە. شەمسەدین دیزاینەرێکی تونسییە، هێندە خولیای قوماشی کۆنە کە 200 کیلۆمەتر ڕێگای بڕیوە بۆ شاری مەهدیەی تونس، چونکە بیستوێتی لە شوێنێکی ئەو شارە قوماشێکی ساڵی هەشتاکانی سەدەی ڕابردوو هەیە، دەیەوێت بیکڕێتەوە و لە دیزاینەکانی زستانەی 2020 بەکاری بێنێت. ئەو بە تایبەت بەدوای ئەو جۆرە قوماشە کۆنانە دەگەڕێت کە دەستکردی خودی تونسیەکانە. خەڵک لەو بڕوایە نییە مەوادەکانی ئەم قوماشە 100% تونسیە و لە تونس دروستکراوە، بەڕاستی کارێکی ناوازە و جوانە، تایبەتمەندی خۆی هەیە هەر ئەمە وایکردووە لە کۆتاییدا من بەدوای ئەم جۆرە قوماشانە بگەڕێم و دیزاینەکانمی بخەمە سەر، ڕاستە خەڵک زۆر ئەم قوماشانەی ئێستا پێ جوان نییە، بەڵام من ڕۆحی جوانیان بەبەردا دەکەمەوە. جلوبەرگی دیزاین کراو بە قوماشەکانی 60 و هەشتاکانی سەدەی ڕابردوو تەنها بەرهەمی ئەم دیزاینەرە نین، بەڵکو ئەو هێندە جلوبەرگی بەکارهاتووش دووبارە دیزاین دەکاتەوە. و جوانییەکی تایبەتیان پێ دەبەخشێت. تایبەتمەندییەکی دیکەی ئەم دیزاینە بەهۆی قوماشە کۆنەکانەوەیە کە کەمترین مەوادی نایلۆنی تێدا بەکارهاتووە، ئەمەش وا دەکات لە دوای فڕێدانیان بە دۆستی ژینگە ناو ببرێن. دەمامکێک ژ روەکان کو گول و گیایەن سروشتی تێ دروست کرن کو ئەوجی کۆمپانیایەکە فەرەنسیە ژ بۆ روبروبونا کۆرۆنا دەمامک ژ ریشەڵێن روەکێن سروشتی دروست دکە داکو زێدەتر بە ئاسانی شی ببە هەروەها رێڤەبەرێ کۆمپانیا راگەهاند کو داخوازیەکە زێدە بتایبەت ژالیە وڵاتێن فەرەنسا، بەلجیکا، ئیتاڵیا، سویسرا لەسەر ڤێ جۆرە دەمامکێ هەیە. حەتا نهاژی زێدەتر ژ یەک ملیۆن ژێ هاتیە فرۆتن ئەڤ دەمامکە کو هون دبینن. هەروەها راگهانجی گۆ رۆژانە 450 ملیۆن دەمامکی مرۆڤ تاڤێژە لێ بەلێ ئەڤ جۆرە کو ژە ریشەڵێن روەکی ئانکو گیایان یێن سروشتی هاتیە دروست کرن دکارێ بخێ ناڤ ئاڤێ دە و لگۆری کو ئەو دبێژە ژی دووبارە بکار بینی تەکەزیژی دکە کو ئەڤ دەمامک دۆستە ژینگەیە یان ژینگە دۆستە و تو مادەیەکە کیمیایی تێدە نەهاتیە بکارانین. ژالیە رێڤەبەرێ سەربازیە فەرەنسا مۆلەت بەرهەمە ئانینە ئەڤێ دامامکێ هاتیە داین. ینی براستی بیرۆکەیە گەلێک باشەش بەکو ئەو دەما بکەن کو تێنە بکارانی نەوجهر بێژن ڕۆژانەیە یانج بۆ چەند ساعتێکی تێ بکارانی دوورم فرێ ددن ئەو تمی فکر لەوەیەکێ دکن چاوا ژینگەهێ بپارێزن چاوا جیهانێ بپارێزن ڤێجە دەما کو ڤێ دەمام کێ بە هەموو پێکهاتەیەن خوا سروشتی بە تۆ درۆژێ بکار بینێ و پاشی بخێ ناو ئاڤێدە دیسە شل دبێ نەرم دبێ و دیسە ت بکارتینێ دڤەگەرینە ئەڤ ژینگە دۆستیە ئەڤ گرنگیدانە بە ژینگەی ڤێجە لە گۆری نوچەیەکە ئاژانسا فۆکس نیوز ئەمریکی هەژمارەک ژێ پزیشکێن تایبەتمەند بوارێ شێرپەنجەیا مەمکاندە یا سنگێدە بە تایبەتی لە ئوسترالیا دەست بێ لێکۆلینێ کردنە لەسەر سوودێن ژەحرە هەنگ کوش بۆ چارەسەرکردنە شێرپەنجەیا مەمک یان کو سنگێ یا ئافرەتان خانمان دا بێ پێ کارئانین پشتی تاقیکردنێ و تێستکردنێ ژەحرە هەنگان کو مێشێن هینگڤ لەسەر ئافرەتان کو 300 بوون هەموو ئەوەین کو تووشی نەخۆشیە شێرپەنجەیان بووبوون گەهانەوەی ئەنجامێ کو ژەحرە هەنگان کو یا هەنگڤ باندۆرا خۆیان ڕاستەوخۆ لەسەر خانە شێرپەنجەیان هەیە و وان ژناو دبە بەێ یەکێ ژنهاو پێدە ژەحرە مێشێن هێنگڤ بۆ چارەسەرکردە شێرپەنجەیە سنگێ دەبێ بکارئانی. ڤێجە ئەگەر وسا بێ ئەگەر وسا بێ و خانەیەن مێشن هنگڤ بۆ چارەسەرکردنە شێرپەنجێ بێ بکارانین لەو ما دگۆتن تمی هنگڤ بخۆن هنگڤ بخۆن و یەک هنگڤێن ناسکری و هەری باش لە سەرانسەرێ جیهانێ هنگڤێ کوردستان نێ ینی مرۆڤ یا ڕاستی بێژێ یێ original یێ یێ یعنی بێ سەختە و ئەو نە کو ئەو ژیل هەنج هەن تایبەتێن کوردستانێ تێنە بدەست خستن ئەس باوەڕ دکم یەک ژواناژی باژارێ ئاکرێش بری کو برنجا خۆ حەشیرن خۆم میێن خۆ ناسکریە هەروها بە هنگڤا خۆشی ناسکریەش خۆ برنجایە نا بێ هامپایە تامایە نە ینی گەلەک خۆشە برنجا کوردەواریە لە بەلێ هنگڤێژی ناسکریە لەو ماگەرون هنگڤ دکرن تمی تەکەزیل سەروەیەکێ بکن بزان بن هوش کو دکرن یە کو دەرەیە و گەلەک باشەژیش بۆ تەندروستیە مرۆڤ گشتی نەتەنێش بۆ شێرپەنجەیە بێ ئەوایی ئەم گەهانە داویە خەلەکە خەیە ئیرۆژیش ڕۆژ باشە زێدی مەکو و درێژەهیا بێ دەمژمێرێدا ئەف زانیاری و بابەتێن کومە شۆپاند بوون بێ باندۆر بن باش بن ژوارە بمێنێتنەوە خێر خۆشێدەوە حتا هەفتیا بێ بخاتەوە.